لە سلێمانی نزیکەی 22 گۆڕستان بوونیان هەیە و زۆرینەیان لە ئێستادا شوێنی ناشتنی تەرمیان تێدا نەماوە، تا ئێستاش وادەی کردنەوەی گۆڕستانی نوێی سلێمانی دیار نییە. وەڵایی بە نیسبەت شوێنی قەبر شوێنی قەبر نەماوە شوێنی قەبر نەماوە سەر قەبرانەکان بەڕاستی یعنی زۆر زۆر چڕوپڕ بووە جێگای قەبر نەماوە کەیسەش جێکرێتەوە ناچاریە زۆر ناچاریە وەڵی داواکاری لە وەزارەتی شارەوانی و شارەوانی هەتا زوو ئەو شوێنە بکاتەوە شتێکی زۆر باشەکە شتێکی زۆر چاکەکا و هەم بۆ سەرقەبرانەکەی ئێرەش چڕ و پڕە جێگا نەماوە قەبر هەڵەکەنی قەبری بەرەکەوێ کون ئەبێ ئیتر شوێنی قەبری نەماوە شەڕی پێ فرۆشرێ. گۆڕستانێکی نوێ لە ڕۆژهەڵاتی سلێمانییەوە لە سەر ڕووبەری 180 دۆنم زەوی دروست کراوە. وا بڕیاریش بوو لە مانگی شوباتی ئەمساڵەوە گۆڕستانەکە بدرێت بە کۆمپانیایەکی کەرتی تایبەت و پرۆسەی بەخاکسپاردنی مردووان دەست پێ بکات، بەڵام بەهۆی بەرزی ئەو نرخەی کە بۆ ناشتنی هەر مردوویەک داینابوو، شارەوانی سلێمانی گرێبەستەکەی لەگەڵ کۆمپانیاکە هەڵوەشاندەوە. سەرۆکی شارەوانی سلێمانیش ڕایدەگەیەنێت، لە چەند ڕۆژی داهاتوودا جارێکی دیکە گۆڕستانی نوێی سلێمانی دەخەنە موزایەدەوە. گۆڕستانی نوێی سلێمانی خۆتان ئەزانن زۆر دەمێکە شوێن و مەکانەکەی بۆ تەحدید کراوە و دانراوە کە لە شێخ وەیساوایە بەڵام گرێبەستێک کراوە گرێبەستی مساتەحە کراوە بۆ کۆمپانیایەک بۆی کەس ئەو پرۆسەیە جێبەجێکە بەڵام بەڕاستی ئەو پرۆسەیە ڕووبەڕووی ڕەخنەی هاوڵاتیان و خەڵک و میدیاکانیش زۆر بۆوە چونکە بڕە پارەیەک دانرابوو بۆ ناشتنی مردووەکان زۆر بوو بەڕاستی کە من لێرە دەست بەکار بووم لەو کاتانە بوو ڕەخنەیەکی زۆر زۆر هەبوو پرۆسەکەمان ڕاگر ڕامانگرت و لەگەڵ بە هەمانگی لە کۆبوونەوەی ئەنجومەنی شارەوانیە کە ئەو داوامان لە کۆمپانیاکە کرد کە بڕە پارەکە کەم کاتەوە تاوان ئەویش مافی خۆیەتی لە بەرامبەرە کە بتوانێت ئیلتیزاماتەکانی سەر شانی کەم کرێتەوە. هەوڵێکی زۆرمان دا بەڕاستی ئەویش کۆمپانیاکەش هەر هاتەوە پێشەوە بەڵام نەگەشینە ئەنجام لەگەڵ یەکا لەبرەوە بە کۆدەنگی ئەنجومەنی شارەوانی سلێمانی بڕیاردرا کە ئەو گرێبەست و پرۆسەیە هەڵوەشێنرێتەوە و بانگەوازێکی تازەی بۆ کەین بەپێی ئەو بڕە پارەی کە گونجاو بێ بۆ هەموو خەڵکەکە کەویش ئەو بڕە پارەیە کە هەر زووتر لە ناشتنی تێچووی ناشتنی بڵێین مردوویەک بووە هەر بەو بڕە بمێنێتەوە و بانگەوازێکی تازەی بۆ کەین بە مەرج و ڕێنمایی تازە و ئەو کاتە بەکرێدانەکە ممکنە بڕی بەکرێدانەکە بە شێوازێکی کەمتر بێ بچێتە گرێبەستێکی تازەوە بانگەوازی بۆ کەین لەم چەند ڕۆژە. بەرپرسی ئەنجومەنی قەبرهەڵکەنانی سلێمانی سپاردنی گۆڕستانی نوێی سلێمانی بە کەرتی تایبەت بە باش نازانێت لەبەر ئەوەی کە نرخی هەڵکەندنی گۆڕ زیاد دەکات کە لە ئێستادا 200 هەزارە و گۆڕی منداڵیش 75 هەزار دینارە، هەروەها نانی دەیان کەسیش کە لەسەر هەڵکەندنی گۆڕە دەبڕێت و بێکار دەمێننەوە. وەکو کەرتی تایبەت شتێکی باش نییە بدرێ بە کەرتی تایبەت بەس ئێمە ئاگاداری ئەوە نین ئەوەی کە جوابی ئێمە دراوەتەوە لەلایەن لوجنەی سەقەمرانەکانی سلێمانیەوە ئەڵێ ئێوە ئەچنە ئەوێ و بۆ ئێوە دابین کراوە بچنە ئەوێ مردووی لێ بنێژن بەڵام تا ئیستا هیچ جوابێکی فەڕمیان بە ئێمە نەوتووە ئەگەر بێن بە کەرتی تایبەت بە تەئکید بە تەئکید قەبر زیا ئەکات و سعرێکی زۆریش ئەخەنە سەر هاوڵاتیان بەس ئیستا بە 200 هەزارە بە بەرد و بلۆک و هەڵکەندنەکەیەوە هەیە چەنەها هەیە ئەو خەڵکە کە لەگەڵیا پارەی بۆ کۆکەنەوە هەیە کفنەکەی بۆ ئەکڕن پارەی نییە هەیە هەر پارە نایەن کابرا ئەڵێ کاکە ئەوە چل 50 هەزارە بێ بۆ کرێکارانە و تەواو پارە نە نیەتی کابرا کە نەیبێ چی لێ مەجبوری گەرنی ئازا کەیت و بڵێی خواحافیز کە. لە شاری سلێمانی لەگەڵ قەیرانی نەبوونی شوێنی نیشتەجێبوون بۆ زیندووەکان، نەبوونی شوێنی بەخاکسپاردنی مردووەکانیش سەری هەڵداوە، بە جۆرێک زۆرینەی گۆڕستانەکانی سلێمانی شوێنی بەخاکسپاردنیان نەماوە. ناشزانرێت کەی ڕێککەوتنی نێوان شارەوانی و کۆمپانیایەکی کەرتی تایبەت تەواو دەبێت و قوفڵی ئەم دەرگایە دەکرێتەوە و لێرە بە ڕووبەری 180 دۆنم شوێن بۆ بەخاکسپاردنی مردووەکان دابین دەکرێت. ئاخۆ لە کاتی ڕێککەوتنەکەیانا نرخی دوو مەتر زەوی بە چەند سەد هەزار دینار دەبێت؟ ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.